بۆ دووەمین جارە و لە ماوەی ساڵێکدا فەرمانی دەستگیرکردن بۆ ڕاکان ئەلجبوری پەرێزگاری بە زۆر سەپێنراوی کەرکووک دەربچێت لەسەر دۆسەی گەندەڵی و بەهەدەردانی پارەی گشتی لە بەرژەوەندی خۆی و قۆرغکردنی دەسەڵات بۆ کەسە نزیکەکانی و لە ماوەی ڕابردوش لەسەر سکاڵای دەستەی دەستپاشی کەرکووک چەند کەسێکی نزیک لە ڕاکان ئەلجبوری لە تەلاری پارێزگای کەرکووک دەزیر کراوە و بەڵام تاکو ئێستاکە خۆی وەکو تۆمەتبار دەستگیر نەکراوە هەرچەندە فەرمانی دەستگیرکردنی هەیە حزب سیاسەیە کوردستانیەکانی کەرکووک و لاوانی کەرکووکیش پێیان باشە پارێزگاری ئێستای کەرکووک لەسەر تعریبکردن و گەندەڵی و دژاتیکردنی کوردی کەرکووک دادگایی بکرێت ئێستا ئەبێ ڕێکارە یاساییەکان جێگەی خۆیان بگرن چکەمە یەکەم جار نییە و مەعقوڵ نییە ئەنی پارێزگارێک بای 170 ملیۆن دینار لە یەک چێشخانە بەس کە باب و ترشی بۆ ئەو شتانە بخۆ بڕاستی ئێمە ینی کارێکی زۆر زۆر خراپە ئیدارێکی زۆر زۆر ناشرینە ینی عەدالەت جێگەی خۆی بگرێت نابێت لە بەغداوە ئەمە پینەوپەڕۆ بکرێت چەندین جارە ئەم هەوڵە ئەدرێ نەک لە ئاستی پارێزگای کەرکووک لە پارێزگەکانی مووسڵ و جێکانی دیکە هەوڵدەن دەستێکەیە مافیایەکەیە ئەیانەوەی پینەوپەڕۆی ئەم گەندەڵکارانە بکەن و ئێمیش بکو حزب کوردستانەکان تاکو کۆتای هەر چاوەڕوان نابین بەیانامە دەرەکەین و ئەمانەوێ دادگا جێگەی خۆی بگرێت بە شێوە مەدەنیەکان شێوە شارستانەکان ئێمە وەکو لاوانی شاری کەرکووک داواکارین لە دادگا کاو کەس و داواکارن کە لەسەر ڕاکانجووری پارێزگاری بە وەکالەتی شاری کەرکووک گەیە بە گوێرە یاسا چارەسەر بکرێت بۆی بتوانین کە حەقی مافی کورد بەدەست بێنەوە لەم شارەدا ئەندامیی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش لە لیستی برایەتی کەرکووک دەڵێت تاکو ئێستاکە نەگەشتنێتە ئەو ڕێککەوتنەی پارێزگارێکی کورد بۆ کەرکووک دابنرێت و ئەنجومەنی پارێزگای کەرکووکیش بە بڕیاری ئەنجومەنی نوێنەرانی عێراق هەڵوەشاوەتەوە و دەسەڵاتی نەماوە دیارە ئێمە ئێستا زانین کەرکووک ئەنجومەنەکەی هەڵوەشێنرایەوە بە بڕیارێک لە بڕیارەکانی پەرلەمانی عێراق و وەکو هەموو ئەنجومەنی پارێزگاکانی تری عێراق و ئێمە زانین کە پارێزگاری کەرکووک ئێستا جێگری پارێزگار بوو بۆتە پارێزگاری کەرکووک بە وەکالەت واتە ئێستا پارێزگار جێگری نییە لە هەر حاڵەتێک ئاگر بێت ئەم پارێزگارە نەمێنێت بە هەر هۆیەک بە هەر هۆکارێک دیارە جێگرەوەی دیار نییە کێ بێت زیاتر لە دوو ساڵە کەرکووک داگیرکراوە بەناو فەرستکردنەوەی یاسا پارێزگارێکی بە زۆر سەپێنراوی کەرکووکیش بۆ شارەکە دانراوە و کە وێڕای تاریبکردنی کەرکووک و داگیرکردنی زەوی جوتیارانی کورد لە شارەکە و بەراوێزکردنی مافەکانی کورد لە کەرکووک و بەهەدەردانی سامانی گشتی هیچ دەستکەوتێکی نەبووە بۆ شارەکە هەڵۆزەباری کوردستان تیڤی کەرکووک